فروشتنی 50 پارچە زەوی کە سوکاری شەهیدان دۆسیەی گەرمی کەرکووکە و لایەنە سیاسییەکانیش دۆسیەکە لە دژی یەکتر بەکار دەهێنن. ولكم خليكم لكم ذنبه وضمير شوفوا هالحاله كميك وجدان تنها بيت خوا قبول ناكد ام كسانه زويان بينا دريد بلام زوي كان عند فروشن بواني بوست وباريان هي همتان اشكرا دكرين شاوربكن همتان سزا دريد همتان لرقي دات غاوز انداني دكرين اصبروا والله كلكم راح احكمكم زين الا عن طريق الخفاء كلكم راح تنسجنوا باريزغار بوليس شارواني لدوسيكتو مدبار دكرينو لێژنێکی کی باڵاش بۆ لێکۆڵینەوە لە ڕاستیەکان پێکهێنراوە ئیدارە کەرکووک فەساد ئیداری ئیدارەی کەرکووک کردوویەتی و گەندەڵی ئیداریە چێ کردوویەتی خۆمن نەمکردووە گەورەکان کردوویانە ئەو شەهیدەکە لە پێناو کەرکووک و عێراق خوێنی بەخشی بەسووکترین مافی خۆی پێنادرێت ئەبسەط حەق مەینتو ئەڵڵاه ئەکبەر عەلیهم ئێستا محافەزە لێ بەلەدیە بەلەدیە لێ قیادەی شورتەیە قیادەی شورتە لێ بەلەدیە لبین امسیانه خودتان یک لایی کنو جواب یک مندنو لما فی خو من خوش نبینو شکات لشکات شکین لدسته نزاهی کرکوکو کردوش مانه بلگکان او ده سلمین انزوی بو که سوکاری شهیدانی 50 پولیسی سر به وزارت نوخو عراق ترخان کراوا بلام لشوینی اوان 50 کسی دیکا لمیلاکی پولیسی کرکوک دن راون شاروانی کرکوک رتی دکاتو بابتکا پیوندی بوان و هبیت من تنها سكرتير لجنم مدير بلدية اندام لو لجنة سروشي لجنش محافظ خويتي دو مدير دائري ترشيتي اهروا اندام اما او قرآن من لمحافظة كردوا هموي محظري بو كراوا بو بوليس دان دراوا او كسوكاري شهيدانا كالي قطع كان من براوا دراوا بكسيتر اوان هيش محظري شان نية بەوتەی بەشێک لەوانەی لە کەرکووک نایان بۆ وەرگرتنی زەوی دەردەچێت لەبەرامبەر پێدانی بڕێک پارە زەویەکانیان بۆ ئاڵوگۆڕ دەکرێت لە شوێنێکی دوورەدەست و هەرزانەوە بۆ شوێنێکی نزیک و گرانبەها ڕێکارەکانی دابەشکردنی زەوی بەسەر کارمەند و فەرمانبەرانی دەوڵەت لە کەرکووک هێندە سەخت و ئاڵۆزە بە جۆرێک ئەگەر فەرمانبەرێک لەبەرامبەر ماف و خزمەتەکانی خۆی پارچەیەک زەوی وەربگرێت وەک ئەو وایە موعجیزە ڕوویدابێت لەبەرامبەریشدا بەشێک لە بەرپرسانی ئەم شارە با سەدان دوێنم زەوی بەبێ چاودێری کردن پارچە پارچە دەکەن و دەیفرۆشنەوە هێمن دەلۆ کوردستان 24 کەرکووک